خوێنکارانی خۆشویستم لەوانەیە کە نوێدا بەیەکترە گەینەوە. زۆرێک لە خوێنکارەکان داوای پرسیاری پێداچوونەوەی بەندی یەک بۆ یەک ئەم پرسیارەیان کردبوو. پرسیاری چوارە، پرسیارەکە دەڵێت دوو خوێنکارمانەیە بە هەمان ئاڕاستە لەسەر ڕێڕەوێکی ڕاست دەڕۆن، یەکەمیان بە خێرایی 0.90 مەتر بۆ چرکە و دووەمیان بە خێرایی 1.90 مەتر بۆ چرکە. واتە خێرایی خوێنکاری دووەم 1 متر بۆ چرکەی زیاترە لە خوێنکاری یەکەم. خوێنکاری یەکەم خێراییەکەی 0.90 و خێرایی خوێنکاری دووەم 1.90 متر بۆ چرکەیە. لقی ئەلفەکەی داوای ئەوەمان لێ کاڵێ، ئەگەر وا دابنین هەمان لە هەمان خاڵەوە لە هەمان ساتدا دەست بە جووڵە بکەن، ئایا ساتی گەیشتنی دوو خوێنکارەکە بۆ کۆتایی ڕێڕەوەکە کە درێژیەکەی 780 مەتر بێت چەندە لە یەکتر جیاوازە بن؟ واتە ئەو کاتێک کە هەرێکێکیان ئەیخایەنن ئەیدۆزینەوە، پاشان لە یەکتریان دەرەکەین، ئەوە جیاوازی کاتی گەیشتنیانە بە دووری یان درێژی 780 مەتر. سەرەتا بەم شێوازە دەستەکەین بە شکارکردن دراوەکان نچین. خێرایی خوێنکاری یەکەم 0.90 مەتر بۆ چرکەیە، ئەولادانەی کە ئیبڕی 780 مەترە و کاتەکەی ناوانین دلتاتی یەکەم. بۆ خوێنکاری دووەم بە هەمان شێوە خێرایی 1.90 مەتر بۆ چرکەیە و دلتا ئەکس لادانەکەی بە هەمان شێوە 780 مەتر دەیبڕێت و دلتاتی یەکەش ناوانین دلتاتی دوو. هۆی کە داواکراوە لە ئێمە چییە؟ بریتیە لە دلتاتی یەکەم کەم دلتاتی دووەم. ئایا چەندە؟ بەم شێوازە دەستەکەین بە شیکارکردنمان. لە یاسای خێراییەوە ناوەندە خێرایی کاتە دلتا ئەکس دابەشی دلتاتی و دلتاتی ئەچێتە شوێنی ناوەندە خێرایی، شوێنەکانی ئەڵگۆڕەکەین دوو لاو دونێوانی یەکەین. دلتاتی یەکەم ئەکاتە دلتا ئەکسی یەکەم دابەشی ناوەندە خێرایی خوێنکاری یەکەم. دلتا ئەکسەکە 780 مەترە و خێراییەکە 0.90 مەترە. ئەم دوانە دابەشەکەین ئەکاتە 866.7، بەنزیکراوی ئەکاتە 870 چرکە. ئەمە کردومانە بە دوو ژمارەی واتای بەپێ ڕێسای ژمارە واتەکان کردوێتی 870 چرکە. پاشان دلتاتی دووەمە دۆزینەوە، کاتی دووەم بۆ خوێنکاری دووەم کە خێراییەکەی زیاترە، ئەو کاتە بێ کاتەکەشی کەمتر بێت، مادام خێرایی بە خێراییەکی زیاتر تێپەڕە بێت، دلتاتیەکەی ئەکاتە بە هەمان یاسای سەرەوە. دلتاتی دووەم ئەکاتە دلتا ئەکسی دوو دابەشی ڤی دوو ناوەندە خێرایی دووەم و یەکسانیشە بە 780 مەتر دابەشی 1.90 کە خێرایی خوێنکاری دووەمە. ئەم دوو ژمارە دابەشکەن ئەکاتە 410.5، ئەگەر نزیکیشی بکەینەوە بەپێی ڕێسای ژمارە واتایەکان بۆ دوو ژمارەی واتایی دەکاتە 410 چرکە. بۆیە نزیکی شیەکەینەوە لە دوو ژمارەی واتایی، چونکە 780 مەتر تەنها دوو ژمارەی واتایی و کردارەکەشمان کرداری دابەشکردنە. جیاوازی نێوان کاتەکانیان دەلتاتی یەک لێدەرکردنی دەلتاتی دووەکەین، 780 یان 870 چرکە، لێدەرکردنی 410 یەکسانە بە 460 چرکە. ئەوە جیاوازی نێوان کاتی دوو خوێنکارەکە. ئەوەی کە خوێنکاران زیاتر ئاڵۆزیان بۆ دروست بوو لە قیباکەیەتی، لە قیباکەی بەم شێوازە دەبینن شیکار یەکەین. لە قیباکە لە چێڵە پێویستە درێژی ڕێڕەوەکە چەند بێت، یعنی ئەم جارە داوای دلتا ئەکسمان لێکە، داوای درێژی ڕێڕەوەکە هاکە. لە قی ئەلفەکەیە درێژی ڕێڕەوەکەی یابوو پێمان 780 مەترە. ئێستا ئەڵێ درێژی ڕێڕەوەکە چەندە؟ بۆچی؟ بۆ ئەوەی خوێنکارە خێراکەیان پێش خوێنکارە هێواشەکە بیبڕێت بە ماوەی 5.50 خولەک. واتە بە ماوەی 5.50 خولەک لە پێش خوێنکارە هێواشەکەەوە بیبڕێت، زووتر بگاتە ئەو دووری. ئەڵێ ئەبێ ئەو دووریە چەند بێ؟ یانی دلتا ئەکسەکە چەند؟ تەمان هەردووکیان هەمان دووریە بڕن، بەڵام خوێنکارە خێراکە بە کاتی 5.50 خولەک زیاتر ماوەکە ئابڕێت. بە مانایەکی تر، دلتاتی یەکەم لێدەرکردنی دلتاتی دوو یەکسانە بە 5.5 خولەک. وەکو لە پرسیاری پێشووترە دلتا ئەکسەکەی یابوو پێمان، داوای ئەم دلتاتی یەک لێدەرکردنی دلتاتی دوو یاوە. ئێستا بە پێچەوانەوە دلتاتیەکانی یاوە پێمان لێدەرکردنەکەیان، جیاوازی کاتەکەیان داوای دلتا ئەکسمان لێیەکە. بەم شێوازە دەستەکەین بە شیکارکردنی پرسیارەکە. جار ئەم کاتە 5.5 خولەکەکە ئەگۆڕین بۆ چرکە، ئەوش بە لێکدانی 60، چونکە هەر دەقیقەیەک 60 چرکەیە. کە لێکدانی 60 یەکەین ئەنجامەکە کاتە 3.3 لێکدانی دەتوان دوو چرکە. بەم شێوازە نووسین. پاشان ئەمە دلتاتی یەک لێدەرکردنی دلتاتی دوو ئەکاتە ئەم کاتە، ئەکاتە 3.3. ئێمە ئەم دلتاتی و ئەهێنین ئەیبێنە لای ژمارەکەەوە، بۆی دلتاتی تەنها لەم لایە بمێنێت، یعنی هاوکێشەیەکی نوێ دروستەکەین، ماوەکێشە با
رنگی سور وێنەوان باگراوندێکمان بۆ داناوە دەلتاتی یەک یەکسانە بە 3.3 یەکدانی دەتوان دو زائیدن دەلتاتی تۆمن دەلتاتی دو لێرە نیشانەکەی نێگەتیڤەکە ئەچێتە ئەو دی ئەبێ بە سالب ئەبێ بە نێگەتیڤ پاشان ئێمە دەلتا ئەکسەکان وتمان دەلتا ئەکسی یەکەم یەکسانە بە دەلتا ئەکسی دووەم چونکە ئەم دوانە هەمان ماوە ئەبڕن هەمان درێژی ڕێڕەو ئەبڕن بەپێی یاسای ناوەندە خێراییش خێرای ئەکاتە دەلتا ئەکس دابەشی دەلتا تی و دەلتا ئەکسی یەکسانە بە ڤی یەک دەلتا تی یەک بە هەمان شێوەش ڤی دوو دەلتا تی دوو ئەمە لە یاسای چیەوە هاتووە لە یاسای ناوەندە خێراییەوە هاتووە دەلتا ئەکس یەکسانە بە ڤی یەک دەلتا تی یەک و دەلتا ئەکسی دووش ئەکاتە ڤی دوو دەلتا تی دوو پاشان ئێمە لێرە شتێکی تر ئەکەین ئەچین ئەم هاوکێشەی یەکەمی کە دروستمان کردبوو ئەم سوورە کەوتوبوومان دەلتا یەک یەکسانە بە ئەو نرخە لەویایە دەهێنین ئەم هاوکێشەیە لە ناو هاوکێشەکەی خوارەوەیە داهێنین ینی لە شوێنی دەلتاتی یەک چیە نووسین 3.3 لێکدانی دەتوان دووە نووسینەوەیش بۆ خۆنەجاتدانە دەلتاتی یەکەم بۆی تەنها دەلتاتی دوو لە هاوکێشەکە بمێنێت وەکو دەبینن ئێستا هاوکێشەکەمان بەم شێوازەیە ئەگەر ژمارەکان بخێنێنە ئەم هاوکێشەیە کە ئێستا لە بەردەستمانایە بەم شێوەیە لێ ڤی یەک 0.9 3.3 لێکدانی دەتوان دوو ئەوە لە هاوکێشەی سوورەکەەوە هێنامانە باگراوند سوورەکەەوە زائیدەن دەلتا تی دوو ئەمە هەمووی هەمان شتە ڤی دوو لە شوێنی خۆی دەلتا تی دووش لە شوێنی خۆی ئەگەر نرخەکانیشی بۆ دانین ڤی دووەکە 1.9 دەلتا تی دووش دیار نیە نرخەکەی چەندە ئێستا ئەم ژمارەیە ئەم 0.9 لێکدانی ناو ئەم کەوانەیە یاکەین چونکە ئەم بڕی ئێرە کرداری کۆکردنەوەی 0.9 لێکدانی ئەم ژمارەیە ئەکەین و لێکدانی دەلتاتی دوو ئەکەین ئەمیش بۆ شێوازی لێ ئەمە کە لێکدانی 3.3 لێکدانی دەتوان دوو ئەکەین ئەم ئەنجامە ئەکات بە 2.97 لێکدانی دەتوان دوو 0.9ش لێکدانی دەلتاتی دوو ئەکەین بەڵام لە شوێنی خۆی نایەڵێنە ئەشی بین بۆ ئەو دیو دەبین بۆ لای دەلتاتی دوو وەکو چۆن لە بیرکاریەکە دوو نەزانراو یەک نەزانراوتە بێ مەسەلەن xx هەر یەکی لەلایەک بن نەزانراوەکان ئەبێ بۆ لایەک ژمارەکانیش ئەبێ بۆ لایەک ئێمەش لەم لایە بەس ئەم 2.97 لێکدانی دەتوان دوو ئەهێڵینە دەلتا دی دوو ئەبین بۆ لایەکەی بەرامبەری ئەویش ئەو کاتە بەم شێوازەی لێیە 1.9 لە دەلتا دی دوو ئەمە وەکو خۆی نیشانەی ئەمە ئەگۆڕێت ئەوێ بە لێ دەرکردنی 0.9 دەلتا تی دوو و دەلتا تی دوو ئێستا لێرە ئەتوانم بە هاوبەشوەری لە یەکتریان دەرکەم و ئەمە بە هاوبەش وەرگرم 1.9 لێ دەرکردنی 0.9 ئەکاتە 1 دەلتا تی دوو و نرخەکەشی ئەکاتە 297 دەلتا تی دوو یەکسانە بە 297 بە نزیککردنەوە بکەین بە دوو ژمارە وەتە ئەکاتە 3. ئەتوانین بڵێن ئەکاتە 300 300یش ئەکاتە 3.0 لێکدانی دەتوان دوو ئەمە ئەو کاتەیە کە کێ خایاندوێتی خوێنکاری دووەم خایاندوێتی کاتێک بە خێرایی 1.9 ڕۆشتووە بەڵام ئەم کاتەمان نایە ئەگەر کاتی یەکەمیش بدۆزینەوە ئەتوانین بە هەلاوکێشەکە باگراوند سوورەکە و جارێکتر دەلتاتی یەکیش بدۆزین دەلتاتی دوومان دۆزیەوە 300 بوو یان سێ لێکدانی دەتوان دوو بوو ئەمەش کۆ جیاوازی نێوان کاتەکانە بەم دوانە کۆکەرەوە کاتە 630 چرکە کاتە خوێنکارە هێواشەکە کە خوێنکاری یەکەم بوو 630 چرکەی پێچێ ئەی خوێنکاری یەکەم چەنی پێچوو خوێنکاری دووەم ببورێن ئەوەی خێراکە 300 چرکەی پێچوو بوو یان سێ لێکدانی دەتوان دوو چرکەی پێچوو ئێستا من ئەگەر بیەنیتە بەرچاوت ئەم شتانەم هەیە ڤیم هەیە کە خێرایی هەرێکێک لە خوێن دوو خوێنکارەکەیە دەلتاتیەکانی شیان هەیە بەپێی یاسای ناوەندە خێرایی دەلتا ئەکسی وتمانەکاتە ڤی یەک دەلتاتی ئێستا لێرەوە ئەتوانین ڕاستەوخۆچی بدۆزینەوە لادانەکە بدۆزینەوە تەمان من ئەگەر دەلتا ئەکسی یەکەم دۆزیەوە ئیتر ئەوە یەکسانە بە دەلتا ئەکسی دووەمیش و بەم شێوازە دەلتا ئەکسی یەکەمەکاتە ڤی یەک یانی خێرایی خوێنکاری یەکەم لێکدانی دەلتاتی یەکەم کە ئەو کاتەیە خایاندوێتی بۆ دووریەکە 0.9 خێراییەکەی ڤی یەک 0.9 لێکدانی دەلتاتی یەک 630 چرکەیە ئەم دوو ژمارە ئەگەر لێکدان کێن ئەکاتە 567 و بە نزیکراویش ئەکاتە 570 مەتر کەواتە درێژی ڕێڕەوەکە کە ئیبڕێ چەنە 570 مەتر ئەمە بە نسبەت دەلتا ئەکسی یەکەمە کەوتوومانە یەکسانیشن دەلتا ئەکسی یەک و دەلتا ئەکسی دوو هەردووچیان یەکسانن ئەگەر بۆ دەلتا ئەکسی دووش بیدۆزین هەر بۆ دڵنیابوون بۆی بزانین ئایا وایە ڵین دەلتا ئەکسی دووش ئەکاتە خێرایی دووەم خوێنکارە خێراکە 1.9 خێراییەکەی لێکدانی دەلتاتی دوو دەلتاتی دووشی 3.0 لێکدانی دەتوان
دو بو ام دو جمارش که لگدان که نکاتا 507 متر اگ وکو دبین دلتا اکسی یکو دلتا اکسی دو هر دکان 507 متری که دکاتا دریجر را که 507 متر بو اما او پرسیاره بو هیوادارم بلاتانو آسان بی برگه اکی تریش لپیجی فیزیکس فور اول با تندانه میشالا و لپره تایبتی خوشم لفیسبوک به همان شیو با تان بلاک ما برگه اکی تر اگر لام رجایت آن بلا و آسان نبود، اتوانن آور رجایتر بکار بهن. سرکوتوب. یوادارم زورترین خنکار سود ل و آنکان ببینه، هاور زیگ کانتان بانگشتی چنال کپ کن.